سڵاوتان لێبێ وەتساپ تایبەتمەندیکی زۆر بەسوودی بۆ بەکارهێنەرانی زیاد کردووە بێگومان ئەم تایبەتمەندیە بۆ چەند وڵاتێک چەند مانگێکە بێ زیادی کردووە بەڵام بۆ عێراق و چەند وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەم دوایانە زیادی کرد کە ئەتوانم بڵم سوودێکی زۆری هەیە و هەروەها بۆ ئەو کەسانی کە زۆر چات یا زۆر نامە گۆڕینەوەکەن لە وەتساپ کێشەی قەرەباڵغەکەیان تا حدێک چارەسەر ئەکا چکە تایبەتمەندیە نوێیەکە زیادکردنی لیستە چۆن ئێمە لە ناو کۆمپیوتەرە folder مان هەیە ئەتوانین ڕسمێ ڤیددیوێک غەزنەکەی نەخینە ناو folder ێکەوە وەتسەپیش بۆ application ەکەی بەشێکی زیاد کردوە بە ناوی custom list. Custom list هەمان ئیشی folder ەکەمان بۆکە تۆ لیستێکەکەیتەوە لە واتساپەکەت ئیتر بۆ منە من ناویەنێم ئیشکردن folder ەکە واتە ئەو چاتانەی کە لەگەڵ خەڵکایکەم بۆ منە لەگەڵ فڵانە لەگەڵ فیسارە ئەیخەمە ناو ئەم folder ی ئیشکردنەوە کە من ئەزانم ئەم folder ە تایبەتەکەم بە شوێنی ئیشەکەم یان تۆ folder ەکە تایبەتەکەی بە مامۆستای لە قوتابخانە یان لە دائیرەیەکی ئیتر بەدڵی خۆت یان ئەتوانی ئەو folder انە بەدڵی خۆت ناوی لێ بنەی بێگومان ئەمەش چەند تایبەتمەندیەکە کە تۆ توانیت بۆ هەر یەکێک لە گروپەکان یان folder ەکان یا لیستەکان کە دروستەکەی ناوێکی تایبەتی بۆ دابنێ بە نمونە ئیش خێزان هاوڕێیان گروپی خوێندن و ئەتوانی زۆر بە خێراییش دەستت پێیان بگا بە نمونە تۆ ڕەنگە مانگێ لەمەوبەر دوو مانگ لەمەوبەر chat ێ لەگەڵ کەسێکا کردبێت نازانی کەوتۆتە کوێوە لە بەشی خوارەوە یاری کوێ بەڵام ئەگەر کردبێتە ئەم folder انەوە ئەوە زۆر بە ئاسانی دەستت پێیەگا و هەروەها ئەتوانیت چاتی کەس و چاتی گروپەکان بخەیتە ناو یەک لیستەوە تا ئەوانەشی کە group chat یان هەیە ئەتوانن هەروەها بیخەنە ناو ئەم لیستانەوە و هەروەها هەر کاتێک بتەوێت ئەتوانیت ناوەکە ناوی لیستەکە بگۆڕیت و خەڵکی نوێشی بۆ زیا بکەیت. کە ئەچیتە ناو application ی وەتساپەوە لە بەشی دەستەڕاست زایدێک زیاد بووە لە ڕیزی ئەم توڵانەی سەرەوە کاتێک پەنجانەی بە زایدەکەی لیست زیاکەی یا بڵین folder زیاکەی کاتێک ناوەکەی بۆ دانی ناوێکی بۆ دانی لە خواری شواڵێ چاتی چ کەسێک ئەخەیتە ناو ئەم folder ەوە یان لیستەوە ئیتر بەدڵی خۆت یان ئەتوانیت چەند account ت هەبێ یا چەند ژمارە تەلەفۆنت لابێ ئەتوانی کە بۆ منە تایبەت کردووە بەم folder ە بیخیتە ناوم folder ەوە و هەروەها ئەتوانی بچیتە سەر یەکێک لە چاتەکانیش پەنجە لەسەر چاتەکە ڕابگریت add یکەی بۆ ناو ئەو folder ی لیستەیان بۆ ئەو لیستە هیوادارم ئەم بابەتە سوودی هەبوو بێ ڕێزم هەیە بۆ هەموو لایە کاتێکی خۆش خواتان لەگەڵ.